سەرەتا بسم اللە الرحمن الرحیم، تەبیعی ئێمە کە ئەو کارەساتەمان گوێبیست بوو لە ڕێی سۆشیال میدیاوە، شەوی یەکەم تەقریبەن دوای کاژمێر یازدەی شەو من گەیشتمە ئێرە شوێنی ڕووداوەکە، بە حوکمی ئەوەی ئەو دوو بنەماڵە بەڕێزە هەردووکیان لە عەشیرەتی ئێمەنە، چ کەسوکاری ئەو دوو کوڕەکەی کە مناڵی بچووکن، چ میناخان، هەردووکیان لە عەشیرەتی ئێمە عەشیرەتی سوورچینە، وەکوو هاوبەشییەک لە بۆ دەڤەرەکەمان و لە بۆ خزم و دۆستانمان هاتین لەگەڵیان بەشدار بووین و ئەوڕۆکەش بۆ سێیەمین جار هاتینە سەر ڕووباری گەلی عەلی بەگ بە ئومێدی ئەوەی ان شاء اللە هەم وەکوو دڵنەوایی هەم دوعای خێریش بکەین بەڵکم خوای رب العالمین ئامینی موسڵمانێ قبوڵ بکاتن و لێرەشەوە لە ڕێگای ئەو کەناڵە جوانەی ئێوە داوا ئەکەم لە هاونیشتیمانیان کە هەموویان ئەو کارەساتە بە کارەساتی خۆیان دەزانن هەر کەسەو لە ڕاستە خۆی دوعای خێر بکە بەڵکم خوای گەورە دوعای کەسێ قبوڵ بکە خوای گەورە ئەو جەنازەمان پێ بداتەوە داوا ئەکەین لە خوای گەورە یاڕەبی خوایە ئەو جەنازەمان پێ بدەیتەوە یاڕەبی خوایە گیان ئەو سێ جەنازەی کەوا بەهۆی ئەو حادیسەیە کەوتینە ناو ئەو ئاوە خوایە پێمان بدەی و بە زوترین کات زیاتر ئەو بنەماڵەیە لە چاوەڕوانی نەمینێن یا ارحم الراحمین دوعامان قبوڵ بکەی سەبر و ئارامی بە کەس و کار و خانەوادە و هەموو لایەکیان بدەی ئام والحمدللە رب العالمین.